کەمێ خۆشی بکە بە دڵمانا مامە بەکر. خۆشی کورە ئیشەڵا خۆشی ئەکەم بە دڵتانا باشە بەس ئاخە بم. وابزانم پورە ئاسیا بانگی کردی. کورە ئەو پورە ئاسیا نیە ئەوە ئەو جوولەمانەیە ئەها نەیاڵێ کاکە ئیسراحەتی لێ هەڵگرتووم دەبێ ئاسیا بانگم کا دەبێ بەکر بانگم کا دە بەسە بێدەنگ. باشە جا گوێ بگرن یەک قسەی خۆشتان بۆ بکەم ئەوا باوکم عەمری خوای کردووە ئێوەی بنیا خۆش بەسە ڕۆڵە ئێمەش عەشیرەتدارین کەسدارین کاکە خێمەمان هەڵڵاوە. جا خێمەکە ئەمەنگە گەورە بوو ڕۆڵە سەرێکی لە هەولێر بوو سەرێکی لە سلیمانی بە سەری ئەو عوسمانە تەنکەری ئاومان ڕاگرتووە 36,000 لیتر کولی سا مەترێ تەنکەری ئاوی 36,000 لیتریمان داناوە. بەزەبت قسەکەی تۆ وایە ئنجا خاڵە بەکر ئەو ڕۆژەی کە تۆ باسێکی ئەو تەعزیەیە یەک بارانێ بوو لەگەڵ باوکما بە پێ لە هەولێرەوە حەتا سلێمانی هاتینەوە بەخوا تەڕیش نەبوو. کورە ڕۆڵە تۆ بۆ ئەوەنگە درۆزنی درۆیە بکە ڕێی بکێ بچێ چۆن لێوە هاتووی بۆ ئێرە. ئێ خاڵە بەکر گیان بە ژێر خێمەکەی تەعزیەکەی باوکتا هاتین. ئەوە تۆ لەوە چێ گاڵتە بە قسەکانی من بکەی بلا بەو خوایە بێ بە عوسمان بڵێم شکاتێ بکەم حەیا و ناموسێ بەرە. وەڵاهی خاڵە بەکر ئەزانی چی قسەکانت خۆشە ژنە خۆ زۆرمان خۆش دەوێی. ئیتر عوسمان بۆ توشی شامەرێک نەبی لە خۆتەوە. کورە بەخوا کامەیان جوانە ئەوەیانە قابیلە. مەمنونم زۆر زۆر. ئێستا دەست پێ بکەم بە سەیر کردن یا چی ئەکەی تۆ؟ سەیری وەڵام نەڕۆم بۆ دەوام لەگەڵ بەکرە. ئەم دەوامە ئێستا وەختی دەوامە. دەقیلە تۆ کا هەڵی بژێرە و تەلەفۆنم بۆ بکە. یەعنی هەچ کامێکیانم بە دڵ بوو یەکسەر بڵێم ئەوە و. داینێ بۆ خوشکی خۆو. دە دەی یەڵە دە تۆ بڕۆ دە باش مادام وایە. دەی بەقوربانم جارێ خواحافیز دەی کاکە خوا گیان. لەگەڵ سەر چاوم. بەخوا قسەکانت خۆشە. قسەکانت زۆر خۆشن. بەخوا ئیتر چی بکەین ڕۆڵە. بەکر هەستە با بڕۆین دەی درەنگە بۆ دەوام وەنی نەماوە مناڵەکان ئێوەش حەزتان کرد ئەوە سەلاجەکە هەموو شتێکی تیایە ئەگەریش حەزتان لە هیچ نەبوو خۆ زۆر جار بۆ خۆتان بخەونەوە. دەست خۆش بێ پورە ئاسیا گیان زۆر سوپاس. وەڵا عەزێم پورە ئاسیا بەکر مەبە لەگەڵ خۆتان. تەربیەتە تیابێ بڵێ خاڵە بەکر. بەکر. بەلیێ. با بڕۆین. ئەخر دەمەی بەوە تۆزێ فشەی بۆ بکەی. بێ تەربیەت. کە هاتمەوە کە هاتمەوە. بەکر خێر بێ یاخوا. بەکر. چوس بەکر. وەڵاهی گوێ بگرن ئەم بلەیە یان گێژە یان زۆر عاقڵە 100% ئەو باوکە مادام چوو ئەو ژوورە پلانیشی بەدەستەوەیە. وەڵاهی ڕاستەکەی بلە ئەوەتا خۆشی بێدەنگ کردووە کەواتە پلانێکم هەیە. فەرموو. ئەچین لەوێ گوێ بگرین و یەک دوو سێ دەرگا کەینەوە. یەڵا یەڵا. ئەرێ ئەمە ڕەحەت هەڵقومە ئەرێ. ئێستا سوورە بۆچی ئەکەی لەم ژوورە؟ سوورە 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 ماشەڵا ماشەڵا لەو ئەدەبەتان ماشەڵا لەو ڕێ ئەرێ ئێوە بەشەرن ئەرێ هار مەکەن شێت مەکەن بۆ ئەکەنە تیو. باوکە گیان زۆرمان برسیە. ئێ کوڕم پورە ئاسیا نەیوت لە سەلاجەکە خواردنی تیا بڕۆن بیخۆن. باوکە بەقورعان من زۆر ئەترسم کاکە. باوکە ڕۆ تۆ ئەترسی؟ هەتی بۆ زەلام هەیە بوێرێ سەیری کا لە گەڕەکا. ئێ باشە بەڵام من نییە. لا حەولە. باوکە گیان من لە لای تۆ بخەوم. ئێ کچم بۆ ناچێ ژوورەکەی پورە ئاسیا بەس ئاخە بم ئاخ خوایە. ئێستا بۆ ڕاوەستاون؟ ناڕۆن؟ کورە کوڕی عوس عوس عوسیلە ئەڵێی بەچکە بەرسیلە. ئەدەب سزینە بۆ خاتری پێغەمبەر خوا لە دڵتان بسێنێت. شتێکی کردە ژێر سەرینەکەیەوە. بۆیە ئێمە پێویستە ئاگامان لە هەموو تەلەفونەکانی باوکیشم و پورە ئاسیا بێت. دە کەواتە ئێستا چی بکەین؟ تەواو زانی چی ئەکەین؟ چی بکەم؟ ئەچیتە بەر دەرگا لە دەرگا دێی تەق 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 لە دەرگا دێی کە وتم کێیە؟ تۆ چی ئەکەی؟ ڕێک دێیتە ئەم لای دەرگاکە و دێیتە ژوورەوە. ئەی من بۆچی وا بکەم؟ تۆ ئەوە بکە و حەقت نەبێ. ئەی من؟ من و تۆ خەوین. ئاوا؟ یاڵا دی. تەواو. دەی بڕۆ دەست بکە. بڕۆ. هەر ئێرە بخەوین. باوکە ڕۆ جا خۆ ئا ئەمە بێ بە نسیبم هەر یەکەم شەو جەڵدەیە لێم یا پێڵم جەڵدەی هیچ دەرگایە. ڕۆڵە دەرگا یەکێکتان بیکەنەوە. ئەم هەتیوە ئەم هەتیوە با بچم بزانم چی ئەکەن. ئەو درگایە بۆ ناکەنەوە؟ بلە هەستی. ئەرێ ڕۆڵە دەرگایە. هەستی هەستە ڕاکە و دەرگای بکەرە کوڕم. دەرگایە دەرگا. کوڕم دەرگایە. بڕۆ بزانە کێیە. کێیە؟ سەیکە ئێستا من ئەچمە ژێر سیسەمەکە ئێوەش ئەلێرە بن مەشغوڵی کەن. ئەرێ تۆ چیت ئەو خەتەیە چیت؟ هەستی خێرا بەسە باوکم دێت باوکم هات باوکم هات. فێڵباز و تەماش ئەمە چییە کورە خۆ ژێری پێوە نییە با بێم ئێرەوە با بێم ئێرەوە بەتەمای شتێکی و من نەزانم پلان دانێ ئاوە دانیشم جار جارش ئاوە بێ. چاشی بێوە؟ باشە گیان. ئەوە چیە بلە نووستووە؟ وەڵای نازانم وازان خەوی لە بلە؟ وازان خەوی لە کەوتووە. بلە؟ بە پێوە خەو لێ کەوتووە؟ باوکە ئەوە زانی چیە جارجار ئاوا خەوم لێ گێ بە دەم خەوە ڕۆم. لا حول ولا قوة الا بالله. ئەڵێم باوکە درگای کوێ بوو؟ نازانم چ سەگبابێک بوو لە درگای یاو نازانم ئەم لام کرد ئەو لام کرد کەس دیار نەبوو. بەخوا باوکە ئەوەی من بزانم مناڵی گەڕەکن بە بەکر فێر بوون ئەوجا. کورە کوڕم بەکر بەکری چی ئەڵێ بەکر لە عوسمانی باوکێ بووە بڵێ کا بەکر با بۆ مێردی پوورتە. دەبڕن ئیسراحەت کەن دانیشن یەک دەقە یەک دەقە ئەو کوا دانەیەکتان نەقسە کوا وەڵا ئەوە هینە لە تاوالێتە باوکە. لەوێیە؟ لەوێ. دەبڕن باشە کە درگا بوو ڕۆڵە یەکێکتان بچن بیکەنەوە. نا نا چی؟ سەرچاو. دەبڕن تۆپن دەی. دە بێڵە بخەومەوە. دە لەوێیا نا بڕۆ پاڵی خە. چ نێرە کەرێکە. کاتی وا حەساسە تەلەفۆنم بۆ ئەکرێ دەرگایە دەرگوی سەگ. باوکە ئادێ 18 برا ڕۆی یەک لە یەک جوانتر نۆزدەیە ئەم نۆزدەیە شێتی کردووم هاری کردووم خەریکە کەرە بم بۆی 67 کەڕە سەیرم کردو لەسەر ئەم نۆزدەیە یەک ئیستۆپەکەم تەواو 19 تۆ هی خۆمی قوربانت بم با تەلەفۆنێک بۆ ئاسیای خوشکم بڵێم 19 تەواو بڕایەوە ئەو نەوەڵا ئەو ئەسمەرە ئەوەتە ئەو ئاسیا. ئاسیا گیان باشی باوکی من؟ چۆنی کاکە گیان؟ خوشکە جوانەکەم. تۆ باشی بەس تاقۆ بم؟ نزیکی شەست حەفتا کەڕەت سەیرم کرد. 60 70؟ لەگەڵ ئەگەمە ڕەقەم 19 یەک مڵچۆڕکەم پیایەت. ئێستا ڕەقەم 19 و بەدڵە؟ ئا یەعنی نۆزدەم بۆ هەڵبژاردووی تەواو بەقوربانم بزانم چیم بۆ ئەکەی. سەرچاو. ئێ ئەڵێم بۆ هەر ئەمڕۆ هین ناکەی مەوعیدێکی لێ وەرناگری بۆ کافتریایە دانیشین قسە بکەین بەیەکەوە. ئەی ڕۆ کاکە گیان کافتریای چی؟ وەڵا ئەو ناچێتە کافتریا و شتی وا. ئەی حەل ئاخر ئەی چۆن بیبینم خۆ من نەیبینم سوێم ئەبێتەوە. ئێ کاکە گیان ئەو ناچێتە کافتریا و شتی وا. وەرە بۆ دایرە ئەویش بانگ ئەکەم جا ئەو مامۆستایە ئیتر تۆ وەکو مڕاجعێک خۆم پێ دەڵێم چی بکە و چۆن قسەی لەگەڵا بکە. چەنێکی کە لای تۆ بم؟ نیو سەعات سەعاتێکی تر بێی باشە. باشە بەسەر چاو. دەکرد باشە بەسەر چاو. دەی خواو لەگەڵ بێ. قوربانی خوشکی خۆم بم خوا لەگەڵ. بوو بینم. ئەڕۆ نامی نەرد. ئەزانم چی نووسیوە خێرا. ئەڵێ ئەگەر نەگەم بە فریای باوکم باوکم ژنێنێ. ئەخ بەرە ڕاکە بەرە. باوکە.